دەچینە کۆتا بابەت، کۆتا تەوەری ئەمڕۆمان کە گفتوگۆی لەبارە دەکەین، ئەویش کردنەوەی عەلوەیەکی نوێ لە شاری سلێمانی کە دەکەوێتە بەشی خۆر ئاوای شاری سلێمانی و کێمە لە بەشی خۆرهەڵاتدا عەلوەیەکمان هەیە، بەڵام لە ئێستادا وا بڕیارە کە عەلوەیەکی دیکە بکرێتەوانێ کە ئەمەش کاریگەری دەبێت لەسەر بەروبوومە کشتوکاڵیەکان و بە بازاڕکردنی بەروبوومە کشتوکاڵیەکان لە هەرێمی لە ناوچەکانی سنووری شاری سلێمانی داوەندە وتومە هەرێمی کوردستانە بڕ شەپۆلەکە ڕووی لە هەموو هەرێم کردبوو هێشتا وازانم عەلوەکە بۆ هەموو هەرێمی کوردستانە گفتوگۆی بابەتاکەین بە میوانداری سامان ئیسماعیل بەڕێوبەری عەلوەی سلێمانی کە جەنابیان ڕاستەوخۆ لێرن کاک سامان بەیانیت باش. بەیانی بەڕێزتان باش زۆر زۆر سپاس. بەخێر بێی سپاس دەکەم خۆشحاڵ بەڕێزی بووین. مەمنون. کاک سامان باس لە کردنەوەی ئەو عەلوەیە بکەین کە دەکەوێتە بەشی خۆرئاوای شاری سلێمانی ئەم عەلوەیە کەی ئەکرێتەوە؟ ئەم عەلوەیە پانزەی مانگ کرایەوانێ. کراوەتەوە لە بەڵێ ئێستا؟ لە ئێستا کراوەتەوانێ و خەڵک سەردانی ئەکا و کە چەند دوکانیشی کراوەتەوانی بە حەقەت هەمووی نەکراوەتەوانێ کە لە 250 دوکان پێک هاتووە بە بڕێکی شێوازێکی فەڕمی کرانەوەی بۆ کراوە؟ بە شێوازێکی فەرمی نا بەس بە شێوەیەکی سەرەتایی جارێ کراوەتەوانێ باشە. چەند دوکانێکی کراوەتەوە و شتی تیایە بە ڕووی هاوڵاتیاندا لە ئێستادا عەلوەکان وەکوو شتێکە پێناسەیەکی بکەین ناوەندێکی بازرگانیە بۆ ساغکردنەوەی بەروبوومی هەم جووتیار و هەم بەروبوومی هاوردەی سەوزە و میوە. لەگەڵ فراوانبوونی شاری سلیمانی و گەورەبوونیدا و زۆربوونی پێداویستییەکانی هاوڵاتی، حکومەت بیری لەوە کردەوانێ کە لەو سنوورەش عەلوەیەکی کە بکاتەوە. بۆیە بە باشی زانی کە لەو شوێنە و هەڵکەوتەی شوێنەکە و جوگرافی شوێنەکە ئەو عەلوەی کردەوە زیاتر بۆ ئەو سنوورە کە ئەمە کۆمەڵێک کاریگەری هەیە. یەک لەوانە ئەو سنوورە کە نزیکە لە مەنتیقەی چەقژ و سەر ڕێی دوکانەوانە کە ناوەندێکی کشتوکاڵی گەورەیە لەو ناوە و مەنتیقەی بازیانمان هەیە، ئەڵایمان هەیە کە هەم زۆربەی زۆری کشتوکاڵی داپۆشراوە واتە بەیتە پلاستیکیەکان لەوێن کەمە کاریگەریی هەبێ بۆ جوتیار لەبەرەوەی کۆمەڵێک گرفتی بۆ کەمەکاتەوە ئەگەر لێەوە بۆ نمونە بارەکەی بێنێتە عەلوەی ڕۆژهەڵات لەوانەیە بڕەپارێکی زۆری بێ بۆ گواستنەوەکە بەڵام تێچووی گواستنەوەکەی زۆرتر بێت بەڵام لێرە نزیکترە ئیهێنێتە ئێرە بۆ بازاڕکردنی بۆکە ئەیفرۆشێت خاڵیشکی کە لە من گرنگترە هەلێکی کاری زۆر ئەڕەخسێنێ بۆ گەنجانی ئەو سنوورە بە تایبەتی تاسڵ و زۆ مەنتیقەی ڕاپەڕین و ئەمانە کە ئەتوانن لەوێ ئیشی خۆیان بکەن و کار بکەن. خاڵێکی کەمان هەیە زۆربەی زۆری بارەکان کە دەڕوات بەروبوومی ناوخۆیی بۆ کەرکوک و ناوەڕاستە بۆ بازرگانە عەرەبەکانمان کەمێک ئەوێ باشترە لیۆ یەکسەر دەڕوات دەچێتە کەرکوک و خواروو لەو سەری ناوەڕاستەوە شارۆ ناڕوا بۆ سەری ناچێتەوە بۆ شار ئەو وانیە؟ سەری شار و یانی بارەکەی زۆر بار کات و تێچووی زۆر تێ ئەچێ ڕاستە. بۆ ئێرێ زیاتریش ئەو بۆ ئەو بارانەی کە لە وڵاتی تورکیاوە دێن وڵاتانی بۆ نمونە تورکیا یا خواروو ناوەڕاست کە هاوردەن لەوێ بفرۆشرێ باشترە تا بێتە ئێرە ئەم لایەمان زیاتر پەیوەستە بە باری ئێران و ئەو مەنتیقانەوە. باشە تایبەتمەندی ئەو عەلوەیە چۆنە؟ یانی تا چەندێک بە quality دروست کراوە کوالتیەکەی چۆنە؟ هاوشێوەی عەلوەکەی ڕۆژئاوای ڕۆژهەڵاتی کورد سلێمانیە یاخۆ چۆنە؟ ئەمەیان بێگومان جیاوازی چییە؟ تایبەتمەندیەکەی جیاوازترە لەبەرئەوەی ئەم عەلوەی ئەم لە ساڵی 2009 دروست کراوە و زۆر تەکنەلۆژیا هەبووە کە ئەو کاتە نەبووە لە کوردستانا بەڵام ئێسا باشە. لێرە کۆمەڵە تەکنەلۆژیای کە هەیە کە هەر قاتعە قەپانی تایبەتی خۆی تیایە لێرە تیای نییە یانی باشە. قەپانێکی بچووکە کە قاتعەکە خۆیتی بەڵام ئەم مۆدێنە و تیایەتی هەموو قاتعێ بە ڕادی خۆی هەیە یانی بەروبوومەکە ئەتوانێ هەڵگرێ لە ساردکەرەوەکەدا ئۆفیسی تایبەتی خۆی تیایە کۆمەڵە شتی کەی تیایە یانی بە حەقە خۆم هێشتا نەچووم ئا وەک لەبەرەوەی تازەی کراوەتەوە بە فەرمی بانگهێشت نەکراوین کۆمەڵە تایبەتمەندی کەشی تێدایە یانی کە لە هاوشێوەی ئەمەی ئەم لادا نییە و ئەم لا فراوانتر و گەورەتریشە لە چاو ئەم لایە. هیچ ئامارێک لەبەر دەستە بۆ چەند دوکانە؟ تەقریبەن 250 دانەیە. 250 بەڵێ. دوکانە بێت؟ لە ئێستادا هەمووی نەکراوەتەوە بڕێکی کەمی کراوەتەوانێ. باشە تا چەند ئاسانکاری کراوە بۆ ئەو کەسانەی کە دەیانەوێت ئەو دوکانانە وەربگرن و کاری تێدا بکەن؟ ئاسانکاریەکان لەلایەن وەبەرهێنان. ئەسڵەن کێ دەتوانێت وەری بگرێت؟ هەموو کەسێک ئەتوانێ هەموو وەری کەسێک بگرێ، هەموو ئەتوانێ وەری کەسێک بگرێ؟ ئەتوانێ وەری گرێ، ئەوەی کە پەیوەستە بە کاری بازرگانی سەوزە و میوە یا جووتیارە ئەوێ بەروبوومەکەی ساغکاتەوە ئەتوانێ وەری بگرێ بە بڕە پارەیەکی کەم و ئەوی کەشی بە چەند قیستێکی چەند ساڵێکە ئەتوانێ پێشکەشی کۆمپانیای وەبەرهێنەکەی بکا کە بتوانێ وەری بگرێ. لە ڕێگەی کڕینەوە دەتوانێ وەری بگرێ یاخۆ دەتوانێ بە کرێ وەری بگرێت ئەو بە دوکانە؟ کرێش تیایەتی و بە کڕینیش تیایەتی ئەتوانێ وەری بگرێت بە هەردوو شێوەکەیە بۆ ئەوەش کارئاسانییەکە بۆ بازرگانەکان و بۆ جووتیارەکان کە بۆی کولفەیەکی زۆر لەسەریان لەسەر شانیان قورس نەبێت. کە پارەکە بە زۆری بەن ئەتوان بڕێکی بەن و بڕەکەی کەشی ئەتوانن بە چەند پشکێک یا بە چەند قیستێک بیدەن. باشە ئەمە ئەم کردنەوەی ئەم عەلوەیە تا چەند گرنگی هەیە بۆ کڕیارەکان؟ ڕەنگە ئێمە مارکێتەکانمان هەیە هەندێک ناوەندی فرۆشتنمان هەیە کە ڕەنگە لەو سەری شار بێت لێسە ناگەڕێتەوە بۆ ئێرە تا چەند بۆ ئەوان گرنگە؟ گرنگیی بێگومان تایبەتیی هەیە بۆ نموونە گەر مارکێتە لە ڕاپەڕین بوایە تێچووی زۆری تیا بوو ئەهاتە عەلوەی ڕۆژهەڵات شت بکڕێ و هەندێ جار لەوانەیە کامێرەی هاتوچۆش هەبوایە تێی بکەوتایە ئەوەش هەبوو بە غەرامە بەڵام ئێستا ئەمە لێرە نزیکترە بۆی ئیشەکەی بوو بە دوان ئیشەکەی بوو کولفەکەی بە بوو بە دوان دوان. کولفەکەی بوو بە دوان بەڵام ئەمە نزیکترە بۆی لێرە کار ئاسانیترە بۆی نزیکترە بۆی. هەر هەمان ئەوەی ئەولایە و هەر هەمان بەروبووم و هەر هەمان شتە تیدایەتی و بگرە لەوانەشە لێرە بڕێک کەم نرخەکەی هەرزانتر بێت هەندێک کات وەک لەولا. لەبەرئەوەی جار وایە کە بەروبوومێک لەوێ هی جووتیار پێکا لەوێ دایەنێ فرۆشێ کولفەکەی کەمترە تا بیێنێتە ئێرە و بیفرۆشێ و ئەمانە و جیاوازی کەی ئەمەش ئەم عەلوەیە لە چاو عەلوەی ئەولایە هەموو بارێک کە دێتە ناوە بڕە پارەیەکی ئەدەنێ یانی کۆمپانیاکە بڕە پارەیەکی ئەداتێ وەکو دەعمێک وەکو پاڵپشتییەک بۆ جووتیارەکان و بۆ کاک سامان بازرگانان. ئەولات ئەوەندە شیرین کرد تر لێرە ئەوانەی کە لێرە کارەکەن حەزەکەن بڕۆن لەولا کار بکەن فعلەن وایە. کەواتە ئەبێ ئەو ئەو خزمەتگوزاریانەی کە بۆ ئەوی هەیە بۆ ئەبێ ئێرەش دابین فعلەن ئەم بکرێ. لاش ئەبێ کۆمپانیای وەبەرهێنی کە ئەم لاشی کردوە بێ ئەو خزمەتگوزاریانە دەستەبەر کا بۆم لا یانی نابێ ئەم لاش فەرامۆش کرێت ئەم لاش ئەبێ ئەو خزمەتگورازرانەش دەستەبەر کا بۆ ئێرە. چی تری هەیە ئەم ئەم عەلوە تازەی کە ئەکرێتەوانێ؟ وەڵاهی تر هەر ئەو شتانەیە کە وەکو وتم یانی بەڕادی خۆی تیایە و ئەو قەپان و شتانەی تیایە و بەس ئەوەی کە جیاوازترە ئەو بڕە پارەیە پێشکەشی ئەکات. ئەو بڕە پارەیە بۆ چییە؟ وەکو بۆ پاڵپشتییەکە ئاس. بۆ ئاسانکاری وەکو پاڵپشتییەکە بۆی زیاتر ڕوو بکاتە ئەوێ ئەو عەلوەیە و زیاتر خەڵک ڕوو بکاتە ئەوێ شت بکڕێ و لەوێ بەروبوومەکەی ساغ کاتەوە وەک لەملا. باشە کاک سامان باسی بابەتێکت کرد ئەویش نرخە چەندێک چاودێری ئەو نرخانە ئەکرێت کە لەوێ دیاری ئەکرێن چونکە ئەگەر ئەوێش بۆ نمونە ڕەقابەیەک لەسەر نرخەکان دانەنرێت ڕەنگە یاری بە نرخەکان بکرێت. بێگومان ئێمە لیژنەی تایبەتمان هەیە، دوو لیژنەمان هەیە، لیژنەیەکیان سەر بە بەڕێوەبەرایەتی کشتوکاڵە خۆمانن، باشە. بەیانیان نرخەکان وەرەگرین کە سەعات شەش ئەکرێتەوە، فەرمانبەری تایبەتم هەیە نرخەکان وەرەگرێت، بەرزترین نرخ وەرەگرێ و نزمترین نرخ، نرخەکان ئێمە ئاڕاستەی کۆمەڵە لایەنی پەیوەندیدارێکن وەکو چاودێری بازرگانی، ئاسایشی ئابووریە، قایمقامیەتە، ئەوان هەڵەستن بە چاودێریکردنی ئەم نرخانە. وەکو باسم کرد سەرەتا ئەمە چوێکم تازەیە بە حەقت هێشتا ینی فەرمانبەری پێویستمان بۆ نەناردووە ئەبێت ینی تۆزێ بکرێتەوە و جموجۆڵی بازرگانی تیا بێ و فەرمانبەری تایبەتی بۆ دانی لەوێش نرخەکان وەرئەگیرێت ئەو کاتە نرخەکان هاوتا ئەکەین ینی ناکرێت نرخەکە لەوێ جۆرێ بێ و لێرە جۆرێکی کە بێت. یانی هەردوو عەلوەکە ئەکەن بە نرخێک کە هاوسەنگ بێ کە هاوسەنگ بێ و ئینجا ئەیدەین بە لایەنی پەیوەندیدار بۆی نەتوانن نە گرانفرۆشی بکەن و نە زیا لە هاوڵاتیان بسەندن لە نرخەکاندانا. باشە توانای چەنێک عەمارکردنی کەلوپەل و خواردنی ئەبێت؟ ئێرە لەبەرئەوەی ڕووبەرەکەی گەورەترە عەمباری زۆری هەیە تەقریبەن ئەچێتە بە وتەی خۆیان سەروو 50 هەزار 6 هەزار تەن زیاتر بۆ 100 هەزاریش ئەچێت لەبەرئەوەی بڕەکەی گەورەتر و مەساحەکەی گەوترە لە چاو ئەملایە بڕی زیاتری هەیە عەمبارکردن بەڵام عەمبارکردنیش لەم وڵاتە بە حەقت کۆمەڵی گیر و گرفتی هەیە لەبەرئەوەی پێویستی بە کارەبایە نرخی کارەبا تۆزێک گرانە یانی ڕەنگە لەوانەیە جوتیارەکان نەتوان زۆرێ بەروبوومەکانیان عەمبار بکەن لە ساکەرەوە هەڵیگرن بۆ کاتی پێویست بەکاری من بۆیە ئەبێ حکوومەت و وەزارەتی کارەبا تۆزێ بڕی ینی تێچوو کارەبا لەسەر و بەڕادانە کەم بکاتەوە بۆی بتوانین ئێمە بەرهەمەکان هەڵگرین بۆ کاتی پێویست و لە کاتی پێویستا بینینەوە دەرەوە بیفرۆشرێ یانی پێشکەشی خەڵک بکرێ هاوڵاتیان بکرێ بۆی زیاتر ئەوەنە پەرە پشت بە بەروبوومی هاوردە نەبەستین کە لە دەرەوەی وڵات بیهێنینە ناوە لەبەرئەوەی بە حەقیقەت ئەو بەروبوومانەی دەرەوە نازانین چۆن بەرهەم هاتووە چ جۆرە دەرمانێ چ شتێکی بۆ بەکار هاتووە بەڵام ئەمانە ئەزانین خۆشبەختانە ئێستا لە عەلوەکانیشا تاقیگەی پێویستمان هەیە کە بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی کشتوکاڵ و کۆمپانیای کەرتی تایبەت هەموو بەروبوومەکان پشکنینی بۆ کرێت اینجا پێشکەشی هاوڵاتیانە کرێت بەر تەنانەت بەروبوومی هاوردەش ئەوانەی کە دێت تەنانەت بەروبوومی ناوخۆیەکانیش هەمووی پشکنینی بۆ ئەکرێت، دڵنیایی ئەدرێت، ئینجا دەخرێتە بازاڕەوە دەفرۆشرێت. زۆر باشە کاک سامان باست لە بەڕادەکان کرد وتت بەڕادی نوێ و تازە و شتی کوالتی باش هێنراوەتە ئەوێ ئەو بەڕادانەی کە هێنراون هەر هاوشێوە بەڕادەکانی ئێرن یاخود کوالتیان باشترە مۆدێلەکانیان بەرزترە کە بتوانن خۆراکی زیاتری تێدا هەڵبگیرێت؟ خۆی بەڕات بە حەقت شتی چونکە تۆ نیە هەمیشە بڵێی. لە هەموو عەلوەکانا کاک سامان ئەگەر قسە لەگەڵ ئەو کەسانە بکەی لەوێ کارەکەن هەمیشە هەموویان گرفتی بەڕادیان هەیە و گرفتی کوالتی ئەو بەڕادانەشیان هەیە کە بەکارئەهێنرێت بەڵێ. ئێستا مادەم ئێرە کراوەتەوە مادەم ئەوەندە تازەیە ئەوەندە خزمەتگوزاری بۆ کراوە بۆی بزانین بێگومان ئەوانیش بێگومان چۆنن. کوالێتیەکانی باشترە ی بەڕادەکانی ئێرە و مۆدرێنترە بەڵام چیە بەڕاست تۆزێ زیاتر کولفەی کارەبای ئەوێ یانی کارەباکەی زۆر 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 ئەوێ بەکارێنێ کولفەکەی زۆرترە ڕەنگە نەتوانێ ئەو بازرگان یا ئەو جوتیارە بەڕادەکە بەکار بێنێ بۆ هەڵگرتنی بەروبوومەکان ئەوەی زۆر لای ئێمە کە لە بەڕاددا هەڵبژیرێت تەنیا بەس پەتاتە و هەنارە بۆ کاتی پێویست یانی بەروبوومەکانی کە زۆر ناتوانن هەڵیگرن لەبەرەوەی بە حەقیقەت تێچووی کارەباکەی زۆر زۆرە یانی باوەڕکە بەڕاد هەیە لەم عەلوەی ڕۆژهەڵا لای خۆم کارەباکەی بۆ هاتۆتەوە لە مانگێکا 6 ملیۆن بووە 7 ملیۆن دینار بووە بۆی نەدراوە ئەڵێ بۆم نادرێ ئەڵێ بۆم نادرێ ئەگەر حکومەت یا وەزارەتی کارەبا ئەم تێچووی بەڕادانە کەم کاتەوە هەر وەکو کارتان پاڵپشتییەک کردووە بۆ ئەوە بەڵێ کاک کارمان سامان؟ کردووە بەڵام چی هەتا وەڵامەکەی چی هیچ بووە؟ شتێک نەبووە تا ئێستا جوابتان نەدراوەتەوە؟ جوابێک جوابێکی وامان وەرنەگرتووەتەوانێ کە یانی کولفەی ئەم کارەبایە کەم بکرێتەوە بۆی بتوانین ئەم بەروبوومانەی تیا هەڵبگیرێ بۆ بە کاتی وردیش پێویست. باسی ئەو کاریگەریانەتان کردووە بۆ بەڵێ نموونە ئەگەر هەمووی بۆ هەمووی. نموونە ڕەنگە ئەگەر دە خاوەن دوکان بەڕادەکانی لا بەرێت ئەو کاتە گرفت بۆ بازاڕی بەڵێ هەرێم و بۆ گرفت دروست بازاڕی دەبێ ناوچەکان دروست دەبێت؟ بەروبوومەکان ساغ نابێتەوە تیا هەڵناگیرێ بۆ کاتی پێویست ئیتر مەجبورە جوتیارەکەش هەڵی نەگرێت تیا ڕاستە. کاریگەری زۆری دەبێت لە سەر بازار ئەو کاتە بێت پشت بەسینەوە بە هاوردەکە ئەگە بەڕادەکان ئاوا بێت تێچۆکەی کەمتر بێت باشترە بۆ نموونە ئێستا من زۆر بازرگان هەیە لێم پرسیوە پرتەقاڵ لە تور لە کە لە ئێران هین لە تورکیاوە دێنێ یا لیمۆ دێنێ ئەڵێم ئەمە ئێستا کاتی لیمۆ پرتەقاڵ نیە ئەڵێ لە بەڕادا هەڵگیراوە لەوێ هەمووی بەڕادی تایبەتە تیا هەڵگیراوە و حکومەت دەعمێکی مادی ئەکا و کارەبای کەم کردوتەوانێ بۆیە جوتیارەکە توانێ هەڵیگرێ و ئێمەش هاوردەی ئەکەین ئەگەر لای ئێمە شتێکی ئاوا هەبێ زۆر زۆر باشترە دڵنیاتەکەمەوە لە سایان نەوە پشت بە بەروبوومی ناوخۆ بەستین لە سایە دە لەوانەیە بەروبوومی هاوردەکە ببەستین. باشە کاک سامان وەکو کۆتا پرسیار هاوکاران باسی واکەن ئەڵێن کات نەماوە بەس کۆتا پرسیارەکەم حتمما کاتێک پرۆژەیەک دێتە پێشەوانێ چەند ئاسانکاری بک بۆ هاوڵاتیان ڕەنگە کۆمەڵە گرفتیشیە بێ ئەم عەلوە تازەیەکی ئێستا کراوەتەوانێ سەرنجمدا ڕەنگە هەندێک تێبینیتانە بێ لەسەر گرفتەکان هەموو شتێک بە perfect ی ڕوا یاخود ئەمیش گرفتی هەیە کە پێویست دەکات سەرنجی لەسەر بێ و چاک بکرێ. بێگومان هەموو شت گرفتی ئەبێ بەڵام ئەبێ چارەسەریشی بۆ بدۆزرێتەوانێ بەڵام بەداخەوە لەم وڵاتە ئەوەیە کە چارەسەرەکەش دەدۆزیتەوە درەنگ جوابت ئەدەنەوانێ وەڵام نادرێتەوە. وەڵامەکەی تۆزێ درەنگە هەتا وەڵامەکە ئەدرێتەوانێ شتەکە لە دەست دەرەچێ یانی ئەوە نییە کە بتوانی وەڵامێکی دەست بەجێت بدەنەوانێ کە ئینەکان چارەسەرەکانە بۆ بکەن. ڕاستە ڕاستە دەست خۆش کاک سامان زۆر بەخێر بێ سوپاس بۆ سامان ئیسماعیل بەڕێوبەری عەلوەی سلێمانی کە ڕاستەوخۆ جەنابیان لێرە بوون سوپاس بۆ ئامادەبوون جەنابت زۆر بەخێر بێ.